بۆیە لە کاتێکا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئایەتی فتح و ئایەتی نەسری بۆدا ئەبەزەیە ئەفەرمێ لیەخفیرە لەک الله ما تەقەدەمە من ذەنبیکە و ما تەأەخەر بۆ ئەوەی کە خوای گەورە لە هەموو تاوانەکانت خۆش بێ جا فەرمێ یا عائیشو ذەرینی ئەتەعەبەدوا لیڕەبی ئەی عائیشە ئیجازەم بەبا عیبادەتی پەروەردگارم بکەم پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئیجازە لە خێزانی خوازێ تاوەکو نیش بکە عائشەشە فەرمێی پێغەمبەری خوا والله ئینی لە ئوحیبو قوربەک والله من حەزم لە نزیکیتە بەڵام پرسیارێک خوای گەورە لە تاوانەکانە خۆش نەبووە لەوەی ڕابردوو لەوەی کە لە داهاتوو شادێ فەرمێ یا عائیش ئەفەلا ئەکون عەبدەن شەکورا ئەی عائیشە عەبدێکی سوپاسگوزاری پەروەردگارم نەبم یەعنی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە ئێستا ئێوێ شەو نوێش کا بۆ خوای گەورە لە پاشەوەی لە هەموو تاوانەکانی خوای گەورە خۆش بووە ئێستا سوپاسێکی ترە کە ئێوێ عەبدێکی شەکور بێ بچێتەوە بۆ نوێش سوپاسی خوای گەورە بکاتەوە